جارێکی تر سڵاوتان لێبێ دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە ڕۆژی جیهانی پاراستنی ژینگاکەین کە باسی ژینگاکەین ئەمە پرسێکی گشتگیر و پرسێکی جیهانیە وە ساڵانە زۆر جار کۆڕبەندی تایبەت بۆ ئەم بابەتە ئەبەسترێ لەسەر ئاستی سیاسەتمەدارەکان، لەسەر ئاستی سەرۆکی وڵاتەکان، بۆی کە بتوانن ئەوەی کە تازەترین هۆشیاری هەیە، ئەوەی تازەترین سیستەمی ڕووبەڕووبوونەوەی پیسبوونی ژینگە هەیە، ئایا چ وڵاتێک تا چەند بۆتە هۆکارێک بۆ پیسبوونی ژینگە؟ بینیشمانە لە چەند دەیەیەکی ڕابردووە لە یەکێ لە کۆڕبەندەکانا وڵاتی چین هێنرایە بەردەم وەک نموونەیەک، وڵاتێکی بەرهەمهێنەرە، بەڵام وڵاتێکە زۆرینەی کارگەکان و زۆرینەی دانیشتوان و زۆرینەی پاشماوەی وای کردبوو کە جیهان بەرەو مەترسی بەرێ بۆیە لە سیستەمی خۆیان گۆڕانکاریکی زۆری بەسەر ژیانی خۆیان نەهێنا ئەوش لەوەی کە کەمکردنەوەی دووکەڵ لە کارگەکانە سیستەمی ئۆتۆمبیلەکان لە بەنزین و سوتەمەنی و بگۆڕێ بۆ کارەبایی شێوازێکی ژیانیان دروست کرد کە ئەم ڕێژە پیسیە کەم بێتەوە ئەم وەکو نمونێ ئایا لای خۆمان تا چەند هەوڵ دراوە پارێزتنی ژینگە پرسێکی گرنگ بێ هەر لە نێوەندی خوێندنەوە مناڵێکی سەرەتاییەوە لە ڕەوزەوە چۆن فێرەکرێت کە چۆن لەو زەرفەی کە جبسەکەی تیایە ئەیخوا فڕینێ ئەمە ئەمە گەورەترین شتە کە مناڵە فێر بکرێ بۆی لە تەمەنەکانی ترا بتوانێ ژینگەکەی بپارێزێ چۆن مناڵ فێرکەین درەخت و سەوزایی و ئاژەڵەکانی خۆش بوێ کە هەمووی سیستەمێکن بەیەکەوە بۆ پارێزگاری. قسەکەین لەسەر ئەم بابەتە و چەندین پرسیاری تریش هەیە بە میوانداری زۆر بەڕێز ماهیر عەلی چالاکوانی و و هەروەها ژینگە دۆست کە بەڕێزیان لای ئێمە میوانە. زۆر زۆر بەخێر بێ کاک ماهیر. سپاس بۆ ئامادە زۆر بوونت. سپاس. زۆر سپاس زۆر دەکەم. بەخێر بێ. بەیانیتان سپاس باش. بۆ چەپکە گوڵەش کە لەگەڵ خۆتان هێناوتە. بەیانیتان باش. قابیل سپاس. ئێوەیە. زۆر زۆر بەخێر بێ. سپاس. سپاس دەکەم ژیر. کاک ماهیر کە باسی ڕۆژی جیهانی پاراستنی ژینگە ئەکەین ئەم ڕۆژە لە خۆوە دیاری نەکراوە بەڵکو گرنگی و تایبەتمەندی هەیە. کە باسی ژینگاکەی پرسێکی گشتگیرە، ئایا ئێستا پارێزگاری ژینگە هۆشیارەکەی وا کەوتووەتە ناو هاوڵاتیان یا مرۆڤەوە کە بتوانێ ژینگەیەکی تەندروستمان هەبێت؟ بەڵێ پێشەکی سپاستان ئەکەم. زۆر بەخێر بێیت. وتەیەک هەیە کە ئەڵێ مرۆڤ واتە ژینگە دروستی ئەکات با بڵێین مرۆڤ بەرهەمی ژینگەیە بۆیە وتویانە ژینگەیەکی تەندروست مرۆڤێکی تەندروست بەرهەمێهێنێت لە هەموو ڕوویەکەوە ژینگە کاریگەری خۆی هەیە لەسەر مرۆڤەکان تەنها تەنانەت لە ڕوخسار و با بڵێین با بڵێن ڕەنگی ئەو کەسەوە هەتاکو مەسلەی دەروونیش لەسەر دەروونیش هەر کاریگەری گەورەی خۆی هەیە بۆ نمونە ئێستا ئەگەر ژینگەیەک با بڵێن بیابان بێت سەحرایەکی وشک و ڕەق بێت مرۆڤێکی ها تۆزێ دڕەق و شەڕانگێز و ئەوانە بەرهەمهێنێت بەڵام ئەگەر سێرەکەی ژینگەیەکی سارد و سەوزایەکی پانتایەکی زۆر و ئەوانە بێت ئەوەیان لە هەموو شتێکا جیاوازترن لەو با بڵێن ئەو مرۆڤانی کرێت جیاوازترن لە بگەڕێنەوە بۆ پرسیارەکەی جەنابت ئەم بابەتە ڕێژەییە یعنی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر بە ڕێژەیەکی جیاواز کار لەسەری کراوە بەڵام پەیوەندی هەیە بە زۆر شتەوە پەیوەندی هەیە بە پەروەردەوە پەروەردەوە هەر لە پەروەردەی مناڵەوە کە چۆن تۆ وایان لێ بکەی ژینگە دۆست بن کە لە زۆربەی وڵاتان ئەو وڵاتانی کە گرنگی زیاتریان ناوە بە ژینگە سێرەکەی مادەیەکە لە قوتابخانەکان ئەخوێنرێت بەڕاستی ئەوە زەڕوڕە لای خۆشمان وای لێ بکرێت بەڵام ئێمە ئەوەی کە گرنگە بەلامانەوە وڵاتی خۆمانە بەڵێ بڵین ئێستا بە ڕێژەیەک باشترە لە جاران باشترە بەڵام هێستا وەکو پێویست ئەوە کاری بۆ نەکراوە. زۆر باشە کاک ماهیر ئێمە لە لای خۆمان هەندێک گرفتی ژینگەییمان هەیە بۆ نمونە خۆڵبارینەکەیە بۆ نمونە ئەوەیە کە بەداخەوە هەندێک جار ئاوی ئەوەی کە لە کارگەکان و ئەمانەیە بەکاریان هێناوە ئاوەکان ئەدرێتە ئاوە ئازادەکان ڕووبار و ئەمانە تێکەڵیان ئەکرێت هەندێک جار بەداخەوە ئەبینین کۆگایەکی گەورە شاخێکی گەورە لە. زبڵ و خاڵ خۆڵ و خاشاک کۆ ئەبێتەوە لە دەوروبەری شارەکانە کە ئەمە یەکێک لە گرفتەکانی ناو شارەکانی ئێمە کە ئێمە زۆر ڕیسایکلمان بەهێز نییە کارمان زۆر بۆ نەکردووە ئەوەنەی کە بەڕێزت بینیبێتت بەدواداچوونت بۆ کردبێت ئەو گرفتە گەورەکەی ئێمە کە ژینگەمان لەوانەیە مەترسی بۆ دروست بێت لەبەر ئەوە زیاتر کام یەک لەمانەیە؟ بەگشتی جەنابت باس لە پاراستنی چۆنیەتی پاراستنی ژینگە ئەو هۆکارانەی کە ئەبنە هۆی لەناوچوونی یان پیسکردنی ژینگەکەی ئێمە هەندێک هۆکارمان هەیە بەداخەوە کە لانە زۆر مشوریان بۆ نەخواردبێت لە هەندێک وڵات هەیە ڕێگە نادرێت کارگە ئاوە زێرابەکەی تێکەڵ بە ئاوی ئازاد بکا تێکەڵ بە ئاوی ڕووبار و ئاوێکی سازگار بکا لای ئێمە هەروا بەداخەوە تێکەڵ ئەکرێت یاخود بۆ نموونە زۆر جار هەوڵەدرێت ڕیسایکلەکان بە قوت کەن لەلای ئێمە بەداخەوە هەر خەریکین شاخ دروستەکەین لە خۆڵ و خاشاکەکانمان کام یەک لەمانە لای ئێمە زۆر بەرۆکی ژینگەمانی گرتووە؟ بەڕای من ئەم ئەم ئیشە یان بڵێن ئەم ئەرکە دوولایەنەیە خەڵک لەگەڵ حکوومەت و دەسەڵات. بەڵێ. ئەمەی کە باسی باست کرد جەنابت زیاتر پەیوەندی هەیە بە بڕیاری حکوومەت و دەسەڵاتەوە. مەسەلەی چۆنیەتی با بڵێین دابەشکردنی کەناڵەکان و چۆن ئەڕاتەوە سەر یان recycling. recycling ئەوە بە خەڵک ناکرێت. ئەمە بڕیارێکە پەیوەندی بە حکوومەتەوە هەیە، کۆمپانیایەکی گەورە یەت ئەبێ بیهێنێت، ئەگەر با بڵێین کۆمپانیایەکی گەورە بانگ بکات بڵێ وەرە ئەم recycle ەم بۆ بکە بەرامبەر بەمە بەم شێوەیە بەم ستاندەرانە ئەوە بۆیە بۆیە وتم دوولایەنەیە هەندێک بەرپرسیارەتی ئەکەوێتە سەر خەڵک وەکو تاک و هەندێک بەرپرسیارەتی کە زیاتریش ئەوەیە ئەکەوێتە سەر حکوومەت بۆ نمونە وەکو باسمان کرد پەروەردەی منداڵەکان بۆ ژینگە دۆستی ئەمە لە لە ماڵباتەوە دەست پێکە لە خانەوادەکانەوە نیە لە دایکەوە دەست پێکە لە باوکەوە چۆن مناڵەکانیان ئەوە ئەکەن بۆ نمونە هوشیاری بەکارهێنانی ئاو کارەبا ئەمەش هەر بەرپرسیارێتی تاکە، خەڵکە، چۆن ئاو و کارەبا بەکار بێنن بە شێوازێک کە تەئسیر نەکاتە سەر ژینگە. ئەو هەموو کامێرا کارەبا و ئامێرە کارەباییانە شەوانە ئێمە ئیشیان پێکەن یان بە درێژای ڕۆژ کەسەکە ئەڵێ پارەکەی ئەیەم بەداخەوە یانی زۆر جار ئێمە ئەمە نەبووەتە بەشێک لە فەرهەنگمان کاک ماهیر کە ئەگەر ژوورێک پێویستمان پێ نەبوو گڵۆپەکەی کوژێنینەوە ئەگەر ئامێرێک بۆ نمونە بە کارەباوەیە پێویستمان پێ نیە با لە خۆی کارەبای کێشەکە لەوە بکەینەوە. نییە پارەکەی ئەیات ئێستا گڵۆبی LED هاتووە و یعنی با بڵێین باوی گڵۆبی LED ە کە کەمش سەرفەکات بەڵام کێشەکە لەوەیە ئەبێ هوشیاری ئەوەیانە بێ ئەبێ ئەوەیە بزانن کە لە کۆی گشتی ئەمە load ێکی گەورە ئەچێتە سەر وەبەرهێنەری هین سەرەکی کارەباکە زەختێکی گەورەی ئەچێتە سەر کە زەختی چووە سەر تەبیعی ئەبێ بە زیاتر ئیش بکات کە زیاتر ئیشکا پاشماوەی پاشماوەی زیاترە بێت ئەمەی کە ئەبێتە هۆکاری ئەوەی کە ژینگە پیس ببێت چونکە ئەوانە هەتا ئێستا ئەوەی کە کارەبا بەرهەمێنێ یان ئاو بەگەڕەکات ئەوانە هەمووی بە گاز و بە گازوەیل و بە ئەو شتانە ئیشەکەن لای خۆمان مەسەلە پاشماوەکەیەتی جگە لە جگە لەوەی کە خۆی با بڵین نەوعا noise ێک دروستەکە لە ناو شارەکانە لە ناو بۆ دراوسەکان ئێمە باشە کە ماوەیەک کە ماوەیەکی کەمە نەجاتمان بووە لە مۆلیدەکان ئەم مۆلیدانەی کە لە ناو گەڕەکەکانە هەبوو یعنی بەڕاستی شتێک بوو کە ئەبوایە زووتریش بکرای بەڵام هەر باشە کە ئەوە کرا با بڕۆینە سەر ئەو ئیشانەی کە ئەرکی حکوومەتە چونکە بە تاک ناکرێ بە بڕیارە کرێ بە بڕیاری سیاسی ئەکڕێ بۆ نمونە دەبینین لە بازارە خەڵک زۆر علاگەی نایلۆن بەکارێنێ ئەوە بە بڕیارێکی سیاسی ئەبێ ئەتوان وای لێ بکەن بکرێتە کاغەز کرێتە پەڕۆش هێشتا باشترە لە ئەو نایلۆنە. خۆی لە ڕابردووا وابوو کاک ماهیر. من بیرم یە بەڵێ. لە ڕابردووا وابوو یانی هەر ژنێک یان کەسێ بچوایە تورەکەیەکی خامە بوو کەلوپەلەکەی پێنایە ماڵەوە جوان ئەیشۆرد و دوایی بردەوە جارێکی تر بەڵام ئێستا وای لێهاتووە تەنانەت سفرەی نانخواردنەکەشمان پلاستیکە. قاپ و کۆچکەکەشمان پلاستیکە یانی تەنانەت وامان لێهاتووە زەرفی خۆڕشتنەکەش هەر پلاستیکە ئەوەی کە تێکەین هەر پلاستیکە بەڵێ. یانی وامان لێهاتووە بەس لەبەرەوەی خۆمان عەزێت نەین بەس لەبەرەوەی خۆمان هیلاک نەکەین ئەیپێچیتەوە و دوایی ئەبێتە پاشماوە کەواتە گرنگی هۆشیاری چەند موهیمە کاک ئەو ماهر. نایلۆنەی کە باسی ئەکەی پێویستی بە 400 بۆ 500 ساڵ هەیە بۆ ئەوەی شی بێتەوە. بشێت بەڵێ نەمێنێت لە لە ئەوەیا. دەی ئەوە چەند مەترسیە بۆ سەر ژینگەکەم مەترسیەکی یانی زۆر هۆشیاری گەورە. یانی بۆ نمونە تۆ تا چەند گرنگە لە ماڵەکەی خۆتا چەند بەرپرسیارێتیت هەیە گەر باوکیت ئەگەر دایکیت ئەوانەش بەرپرسیارێتیت هەبێ بەرامبەر سەوزکردنی حەوشەکە و باشە سەوزایی لە ماڵەکەتا بوونی هەبێ ئەمە وەکو لایەنێک کە ماڵێک بیکا ئەی چەند گرنگە ئێستا شارەکانی هەرێمی کوردستان بە فراوانی بەخۆی بینوە سیتیەکان زیای کردووە ئەم سیتیانە چۆن مەرجی ئەوەی بۆ دانێی کە چەند باڵەخانەی بەرز بکاتەوە با ئەوەنە مەرجی ژینگەییشی تیابێ کە ڕێژەی ژینگەیی سەوزایی تیا زیا بکا پارکەکانی تیا زیا بکا ئەمانە تا چەند ئەبێتە بەشێکی گرنگ کە ئێمە ژینگەکەمانی پێ بپارێزین. خۆی پێم وابێ ڕێنمایی هەیە وابزانم لە سا 25 شتێکی وایە ئەبێ لە پانتایی ستیەکان سەوزایی بێت بەڵام هەندێک جار واش نییە یعنی با بڵێن لەسەر ئەرزی واقع کەمترە بەڵام ئیتر خۆ دەزانێ ئەوە بڕیارە بڕیاریش ئەبێ بۆی بێ جێبەجێ بکرێت ئەبێ لیژنەیەک هەبێ بڕۆن پێداچوونەوە بکەن بزانن خۆی یعنی وایە بزەبت ئەو لە سابی سوێنجە کە ستاندارە ئێمە کێشێکی گەورەمان هەیە سەیرەکەی بە ماوەی چەند ساڵێک کۆمەڵێک خێرخواز یان ژینگەدۆست یان کۆمپانیا یەن کۆمەڵێک دار ئەڕوێنن و ئەوانە پاش دوسێ ساڵ ئاگرێک دروستە بێت و ئەوەی کە با بڵێن ڕەنجی چەند ساڵە بە باعدات ئەمە بابەتێکی زۆر گرنگە ڕاستیەکەی پێشتر من خۆم کە قسەم کرد لەگەڵ کەناڵەکەتانە پێم باش بوو کە پەیاممان هەبێت بۆ ئەم مۆزوع ئیتر مەسەلەی ژینگەکەش هاو بەسەرە با بڵێن ئاوا پەیامی سەرەکی ئەوە بێت کە چۆن ڕێگری لەو سووتانی شاخی بەشێکی لەم کە لە گۆیژە ڕوویدا لەم ماوەیە ئەچینە سەر ئەوەش ئێستا بەڵام ئەرکێکی وەکو ئەو وەکو تاک وەکو تاک تۆ ئەرکی من و تۆ و فلان ئەوەیە با بڵێن زەحەرخان کە لە بری نایلۆن تۆ کاغەز بەکاربێنی بەڵام ئایا خەڵک ئەتوانی هەمووی پابەند کەی بەوە نا بەڵام ئەگەر ببێتە بڕیارێک و قەدەغە بکرێت هاوردەکردنی ئەوسا خەڵک مەجبور ئەبێت چکە هەموو کەسێک وشاری ئەوەی نییە کە بڵێن مەترسی ئەم ئیشە هەتا چەنە. خۆی کاک ماهیر هەر بەمەیا بزانین یاسا سیستێم تا چەند ئەتوانێ گرینگ بێت ئێمە هەندێک لە هاوڵاتیان ئەوانەی لە دەرەوە ئەژین من بینیومە بەڕێزێک لە دەرەوە ئەژیا قەت قەت ناتوانێت دەبێی ئاوەکەی فڕێ با بەڵام لێرە هەر ئەو کەسە کە هاتۆتۆ ڕێک دەبێ ئاوەکەی فڕێ داوەتە چۆڵانیێ لەبەرئ کە ئەزانێ کەس نییە لێی بپرسێت مەبەستم ئەو یاسایەیە. ڕاستە یاسا بەگشتی یاسا هەیە بەڵام جێبەجێکردنی یاسا نییە یان زەعیفە لەم وڵاتەی نییە لێرە. ڕەنگە پرسیاری لێ بکەی ڕەنگە بڵێ من تەنەکە خۆڵ نابینم بەڵام ئەوەش هەر هۆکار نییە چونکە تۆ ئەتوانی بەدەست بەدەستەوە بێ هەتاکو شوێنێکی ئەوە ئەدۆزیتەوە. دنیایەک شت لەناو ئەو ئۆتۆمبێلایە با ئەو دەبە ئاوەش هەبێ. لەناو ئۆتۆمبێل جەناب جا ئێستا ئێمە کاتمان دوو دەقە ماوە با باسێکی ئەو ئاگرکەوتنەوانەش بکەین و ئەوەی کە بەڕێزت بۆ نموونە چۆن باسی ئەکەیت. ڕاستەکەی ڕاستەکەی ئێمە یەعنی دڵمان ژانی ئەکرد کە ئەمان بینی بەم شێوەیە دار ئەسووتێت داری کەمشمان هەیە من بەش بە حاڵی خۆم چەند پێشنیارێکم هەیە بۆ بە دڵنیایەوە لایەنی پەیوەندیداریش ئەم قسانە پیان ئەگات و ئەیبیستنەوە گرنگی دوو لایەنەیە ئەمەش ئەمەش هەردوو لایەنەیە بۆ نمونە خەڵک ئەچێت بەهارە هاوینە ئەچنە دەرەوە بۆ سەیران و ئەمانە ئاگرەکەنەوە من ئەبێ ئاگرکردنەوە قەدەغە بکەم وەکو حکوومەت ئەوەی ئاگرە کاتە لە دەرەوە سزا ئەدرێت ئێستا. بۆ نمونە لە سوید دڵنیام زۆربەی وڵاتەکانی ئەوروپاش هەروان ئەو هەموو سەوزاییە هەیە هەمووی سەوزاییە جەنابتان بینوتانە و ئەزانن چۆنە لە هاوینیشە با بڵێین کەم جار هەیە یەک هەفتە باران نەبێت بارانێکی بەخوڕ و بەقوت دایم تەڕ دەرەوە لەگەڵ ئەوەشە قانونێکیان هەیە یاسایان هەیە ئەگەر دوو هەفتە باران نەبارێت ئەم گریلە و ئاگرکردنەوە ئەمانە لە دەرەوە قەدەغە ناوێ بکرێت هەتا 2500 دۆلاریش غەرامەیە ئەو کەسەی ئاگر بکاتەوە تەنانەت لە ناو حوشەکەی خۆشی ئەوە هیچ لە دەرەوە ئەمە ئیشی ئێمە نییە وایە ئەمە ئیشی حکوومەتە ئەوە بە بڕیارێکی اینجا من ئەمڕۆ کامێرەدانان زۆر ئاسانە کامێرا هەیە هەمووی بە تیشکی خۆریشەکە کامێرە دائەنێم لە ناو ئەو شوێنانەی کە گومانم لێتی لێ و ممکنە کەسێک ئاگری تێبەر ئیشی تێکدەری هەر ئەمڕۆ بیستم کە لە هەڵەبجە چەند کەسێکیان گردووە بە تۆمەتی ئەوەی گەشتیارن زۆربەشیان لە باشووری عێراقەوە هاتوون بە تۆمەتی ئەوەی کە ئاگریان بەرداوەتە دارستانەکان بە شێوەیەکی ئەنقەستیانی ئەو کەسانە ئەبێ سزای تند بدرێن نابێ بگیرێن و دوایی نازانم بە شێوازێک لە شێوازەکان. ڕێنمایی سەرەکی بەڕێزت ئەوەیە ئەبێ توندوتۆڵییەک هەبێ، جدیبوونێک هەبێ لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ هەر سەرپێچییەک و تێکدانێکی ئێمە ژینگە. بەڵێ با بڵێین تەبیعەتی دیارە میللەتی ئەم ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوەیە بە سزا و بە سزای توند نەک ئینجا. هەر سروشتی مرۆڤ وایە کاک ماهر ئێستا دوور نەچین لە ئوروپاش هەر یاسا خەڵکەکەی کونترۆڵ کردوە وای کردوە ببێ بە فەرهەنگ لە ناو لە خەڵکەکەیا. ئوروپاش بەڵێ سزا ئابوریەکەیە وایە. ڕەنگە توندوتیژ نەبن لەگەڵتا یەعنی با بڵێین مەسەلەی بەندین و ئەمانە نەبێت بەڵام یەک شتی بەڵێ. تریش هەیە بە نسبەت چای ئەگەر گۆیەوە بە سەر کورتی یەک بێ سپاس. جوملە ئەگەر عەزیز بەڵێ باشی. تەواو ئەکرێ لە بناری شاخەکە بەنداوی بچووک کۆگای گەورە دروست بکرێت بۆ گلدانەوەی بۆ ئاو. بۆ گلدانەوەی ئاو ئاوی زستان باران بەفر هەیە لەوێ زستان هەمووی گل بدرێتەوە بە هاوین سوودی لێ ببرێت هەم بۆ ئاودانی دارەکان هەم بۆ ئەوەی وەکو ئەتوانن وەکو هینێک بەکاری بێنن ئەگەر لە حاڵتی ئاگر کەوتنەوە سوودی لێ وەرگن پەمپی لێ ببەستن وەکو خەزانێ بۆ ئاو وەکو خەزان بۆ ئاو بنکەی ئاگرکوژێنەوە لەو ناوچانە زیاد بکەن چەندانەیەک دانێن یانی چەندین ڕێکاری تر هەیە بەو زۆر دەستەکانت زۆر خۆش بێ سپاس زۆر بۆ زۆر سپاس بە بەڕێزت. هیوای ئەوەی کە بژی زۆر سپاس. هەمیشە هۆشیاری ژینگەییمان هەبێ و بتوانین لە خوێندنگاکانمانەوە لە مناڵەکانمانەوە دەست پێ بکەین تاوەکو بە شێوازی لەو شێوازەکان ئەوەی کە هەمانە با بیپارێزین نەمانوتووە گەر ڕێژەکەشی زیا بکەینەوە باشترە و هۆشیاریمان هەبێ بەرامبەر وی کە ناوچەکەمان پارێزین لەوەشی گرنگتر وەکو کاک مایریش فەرمووی ئەگەر گەشتیارێک ڕووەکاتە ناوچەکەمان با چاو لە ئێمە بکا خۆڵ و خاشاک لەگەڵ خۆمانە کۆکەینەوە ئەویش کۆی کاتەوە ئاگرێکەکەینەوە لەسەر چیای گۆیژە ئێوارانە ڕۆین بۆ نانخواردنێک با دوای خۆمان دڵنیا بین لەوەی کە کوژاوەتەوە دڵنیا بین لەوەی کە پاشماوەی نەماوە بۆی گەشتیارەکانیش چاو لێمە بکات دووبارە سپاس بۆ سپاس بۆ دەستەکانت ئێوە. خۆش بێت زۆر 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 بەخێر سپاس. ئەمڕۆش هاتینە کۆتای.